بەڵێ ئازیزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە کەسایەتی منداڵ دەکەین هەڵبەت کەسایەتێکی ئەرێنی ئەم کەسایەتی ئەرێنیە چۆن دروست دەبێت و دایک و باوک و خێزان چ ڕۆڵێکی دەبێت لەوەی کە کەسایەتێکی باش بۆ منداڵەکانیان دروست بکەن ئەو پەروەردانە چین کە پێویستە لە سەرەتاوە لە بناغەوە پێشکەش بە منداڵەکان بکرێت و پەیوەندی نێوان دایک و باوک تا چەند ڕۆڵی دەبێت لەوەی کە ئەو منداڵە کەسایەتێکی باشی لێ دەربچێت کە دواجار سوودی بۆ کۆمەڵگا و سوودی بۆ خۆشی و بۆ خێزانەکەشی دەبێت. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا ڕەیان مەولود ڕاهێنەری پەروەردەیی. مامۆستا گیان زۆر بەخێر بێی. زۆر سوپاس سوپاس بۆ ئەم دەرفەتە. بەیانیتان باش. سوپاس سوپاس بۆ ئەم دەرفەتە. هیوادارین بتوانین شتێک پێشکەشی دایک و باوکان بکەین کە سوودێکی باشی لێ ببین و هەمیشە مناڵێکی ئەرێنی و کەسایەتی باشیان لێ دەربچێت ان شاء ان شاء اللە. اللە. مامۆستا هەمیشە زۆرێک لە دایک و باوکان کە دەڵێن منداڵ وانی وا وێنەیەکەن کە هیچ نازانێ یان پێویستی بەوە نیە کەسایەتی هەبێت یان کەسایەتی دروست بێت مەبەست چیە لە کەسایەتی منداڵ وە تا چەند گرنگە یانی لەم قۆناغە لەم بدایەتی منداڵیە ئەم کەسایەتی بۆ دروست ببێت؟ خۆی کەسایەتی ئەگەر بە عام پێناسەی بکەین ئاماژەیەکە بە هەستکردن بە بیرکردنەوە و ڕەفتار واتە تەنها پەیوەندی بە ڕەفتارەوە نییە ئێمەی مرۆڤ یاخود ئێمەی دایک و باوک وا تێگەیشتوین ڕەفتارەکان کەسایەتیمانن قسەیەکی زۆر جوانەیە ئەڵێت کەسایەتیم خۆمم بەڵام ڕەفتارم پەیوەندی بە تۆوە هەیە واتە ڕەفتاری من، هەڵسوکەوتی مناڵەکەی من پەیوەندی بە تۆوە هەیە، بە تۆی دایک و باوکەوە هەیە. ئەگەر ئێستا من لەم ستۆدیۆیە دانیشتووم تۆ ڕەفتارێکی جۆرێکی کە بکەی تەبعەن کەسایەتی منیش بە جۆرێکی کە دەرئەکەوێ. یاخود تۆ هەر جارێک کە جۆرە ڕەفتارێک ئەکەی کەسایەتی ئەو مناڵەش بەو جۆرە دەرەکەوێ. بۆیە ڕەفتاری دایک و باوک یەکسانە بە کەسایەتی مناڵ. واتە ئەو ڕەفتارەی کە دایک و باوک ئەنجامی ئەیا چ لە چوارچێوەی خێزانا بێ لە ماڵەوە بێ چ لە میوانیەکا بێ چ لە دەرەوە بێ هەموو ڕەفتارەکان یەکێکن لە پایەکانی دروست بوونی کەسایەتی مناڵەکە جا ئەم ڕەفتارە بە ئەرێنی بیکات یاخود بە نەرێنی لە ناوەڕۆکی پرۆگرامەکە باسیش لەوە ئەکەین کە مەرج نییە ئەو ڕەفتاری دایک و باوک ئەیکات ڕاستەوخۆ مناڵ وەریگرێ یانی کۆمەڵێک ڕەفتارمان هەیە، کۆمەڵێک توێژینەوەمان هەیە ئەمە ڕەتەکاتەوە. بۆ؟ چونکە لە کەسایەتی مناڵا پێناسەیەکە کە ئەڵێ کەسایەتی مناڵ تێکەڵەیەکە لە ئەزموونی ژیان و زگماکی. واتە هەردووکی تێکەڵاوە بێ ئینجا کەسایەتیمان بۆ دروست ئەبێت. تەبعەن ئەو مناڵەش گەورە ئەبێت و کەسانی وەکو ئێمەی لێ دەرەچێت. زۆر باشە مامۆستا گیان، دروستکردنی کەسایەتی منداڵ لە تەمەنی چەنەوە دەست پێکات؟ لە چ قۆناغێکدا پێویستە دایکان و باوکان کار لەسەر ئەو بکەن بۆی کەسایەتیەکی باش لە منداڵەدا بنیات بنێن؟ دروستبوونی کەسایەتی مناڵ لە پەیوەندی هاوسەرگیریە، لە دروستبوونی هاوسەرگیری پێش مناڵە ئەبێت دروست بکرێ، ئەبێ بڕیاری لەسەر بدرێ. من دایم لە پرۆگرامەکانی تریشا وتومە ئەگەر قەراری یا مناڵێکی پەروەردە دروست دروست بکەیت ئەبێت تۆ بڕیار بدەیت چی بکەی پێش ئەوی بهێتە دنیاوە. واتە چ ڕەفتارێک چ شتێک بکەی ڕاستە هەندێک جار پلانەکانمان بەپێی تەواو بەپێی ئەوە دەرناچێت کە ئێمە ئەمانەوێ بەڵام لە کۆتاییە ئەبێ پلان داڕێژراو بێ بۆیە کەسایەتی مناڵ ساڵی یەکەم ناسینەوەی دایک و باوکێتی بەڵام ئیتر لە ساڵی دووهەمەوە کەسایەتی مناڵ دەرئەچێ تۆ ئەگەر دایکێک بی بە بەردەوامی هاوارکی بەسەر ئەم مناڵەیە ئەم منداڵە بە دەنگی بەرز هەردوو کوێ قەپاتەکە کەواتە کەسایەتیەکی ترسنۆکت بۆ دروست کرد چونکە کەسایەتیەکانی ئێمە پێنج لایەنی بەرپرسی سەرەکی ئەگرێتەوە یەکەمیان کراوەیە بۆ ئەزموون دووهەمیان ویژدانیەتی، سێیەمیان زاڵبوونیەتی لەگەڵ دەمارگیری، واتە ڕازیبوونیەتی بە شتەکان لەگەڵ دەمارگیری، چوارەمیان ڕاستگۆییە، پێنجەمیان و گرینگترینیان هێکسۆیە، واتە ڕاستگۆییەکی نەویستانە، کوێرانە، نایەوێت، بەڵام ڕاستگۆیە. ئەم پێنج ڕەفتارە لە مناڵا سەر هەڵەدا لە تەمەنی دوو ساڵییا و دایک و باوک ئەبێ هەر یەکێک لەم چەمکانە یەک بە یەک ئاماژەی پێ بکا گرنگی پێ با بۆ ئەوەی هەر پێنجیان ببن بە دەمارێکی ڕەیسی بۆ دروست بوونی کەسایەتی مناڵەکە. مامۆستا تەکنیکی تایبەتی هەیە ینی ڕێگەی تایبەتی هەیە بۆی کە دایک و باوک بیگرێتە بەر لە کەسایەتی دروستکردنی کەسایەتی منداڵدا؟ سیگا، کاتێک ئێمە قەرارمانە ببین بە دایک و باوک بە تایبەتی لەم لەم سەدەی 21ەیە هەمیشە وتوومە جیلی ئێستا بە هەموو ئەو بەکارهێنەرە چواردەورانەیەوە من جیاواز لە هەموو کەسانی کە ئەڵێم زۆر باشن. یەعنی ئەگەر ئەم شتەی لە بەردەمی جیلی ئێستا هەبوایە لە بەردەمی جیلی کۆنە هەبوایە من پێشبینیەکەم زۆر خراپتر بوایە بۆ جیلی ئێستا بەم هەموو شتەی چواردەوریەوە زۆر زۆر باشە دایک و باوک ئەبێت بخوێنێتەوە بگەڕێت دەورات ببینێت لەسەر کەسایەتی مناڵ پێش ئەوەی کە مناڵەکەت خەریکە کەسایەتی بنیاتنرێ بڕوا بخوێنێتەوە فێر ببێ لە هەموو ژیانە فێربوون جوانترین شتە کاتێک دایک و باوک کە فێر ئەبێ دواتر ئەم فێربوونە لە مناڵەکەی خۆیا بەکار ئەهێنێ مەرج نییە هەموو دایک و باوکێک ئەم ڕێگایانە بزانێ بەڵام مەرجە بخوێنێتەوە فێر ببێ بۆ ئەوەی مناڵەکەی پەروەردە بکات چونکە لە کۆتاییا مناڵەکان ئامانەتی ئێمەن. خوای گەورە بە ئامانەت بەخشیوێتی بە ئێمە بۆیە ئێمەش ئەبێت جوانترین پەروەردە و کەسایەتیان لێ دروست بکەین کەواتە بۆ هەر منداڵێک ڕێگەیەکی تایبەت هەیە نابێ ئێمە بڵێین ڕێگەیەکی تایبەت هەیە بۆ هەموو مناڵەکان نەخێر منداڵێکمان هەیە ئۆتیزمە ڕێگەیەکی تایبەتیە منداڵێکمان هەیە کە زگماکییەن ئەجوو لە ڕێگەیەکی تایبەتیە منداڵێکمان هەیە زگماکییەن هەر حەزی لە قسەکردن نییە ئەمە ڕێگەیەکی تایبەتیە کەواتە هەر کەسایەتیەک ڕێگەیەکی تایبەتی هەیە ئەویش ئەبێت بە زیرەکی دایک و باوکەکە ڕێگاکان بدۆزنەوە یعنی نەک بچێت چوار ڕێگە لەبەر کات و بەسەر مناڵەکەیا تەتبیقی کا بڵێ ئیتر ئەمە ڕێگەی کەسایەتی دروستکردنی مناڵە نەخێر ئێمە لە مناڵێکەوە بۆ مناڵێکی تر کە هی هەر خۆمانە کەسایەتیەکانمان ئەگۆڕێت. زۆر باشە جیاوازی هەیە لە نێوان کچ و کوڕدا کامیان خێراتر دەتوانیت کەسایەتیەکی باشی لەسەر بنیات بنێیت یان ئەو ڕێگایانەی کە باست کرد جیاوازی هەیە لە نێوان ئەم دوو ڕەگەزەیشا؟ زۆر جار زۆر جار ئەم پرسیارە ئەکرێ ئایا جیاوازی هەیە لە کەسایەتی دروستبوونی کچ و کوڕا؟ من ئەمە بە وەڵامێکی پێشوەخت ئەیەمەوە جیاوازی هەیە لە دروستبوونی کەسایەتی کوڕێک بۆ کوڕێکی تر جیاوازی هەیە لە دروستبوونی کەسایەتی کوڕێک لەگەڵ کوڕێکی تر کە یەک ساڵیان فەرق بێ جا چ بگات بە جیاوازی هەبێ لە نێوان کەسایەتی دروستبوونی کوڕێک و کچێک باشە ئەگەر کوڕێک بۆ کوڕێک بێ ڕەنگە هەندێک خاڵەکانیان لە یەکتری بچێ لە دروستبوونی کەسایەتیە بەڵام ئەگەر کوڕێک بۆ کچێک بێت کەسایەتیان دروستبوونی کەسایەتیان زۆر زۆر جیاوازە بێ لە سەرەتای پرۆگرامەکەشا وتم ئەزموونی تێکەڵەیەکە لە ئەزموونی ژیان لەگەڵ زگماکی هەندێک کچ هەیە لەبەرئەوەی زگماکییەن بۆ نمونە هەندێک لە جۆرەکانی لایەنی پزیشکی هۆرمۆنەکانی کوڕانی زاڵە بەسەرا ڕەنگە هەندێک کەسایەتی لە کوڕان بچێت هەندێک کەسایەتیشی چییە وەکو خاتونێک بێ بۆ دایکی وەکو خاتونێک پەروەردەی کردووە بە کوڕانیش بە هەمان شێوەیە بۆیە کەسایەتی نەک کچێک و کوڕێک کوڕێک و کوڕێک کچێک و کچێکیش فەرقی هەیە واتە ئەگۆڕێت بەڵام لە کۆتاییە کەسێتی مرۆڤەکە بڕیارەیە چ شخصیاتێک یان چ کەسایەتێک بۆ خۆی دروست بکات. بەدەر لەوەی کە باسی خێزانمان کرد ئەم منداڵە گەر بگاتە تەمەنی شەش و پێنج و تا ئەگاتە دە ساڵ زیاتریش دێتە کۆڵانەوە یاریەکە لە قوتابخانە تەعامولی لەگەڵ کەسی دیکەیە ئەبێت ئەوانە کاریگەری بێت لەسەر کەسایەتی و ئەگەر ئەگەر کاریگەرێکی خراپی بوو تا چەند گرنگە دایک و باوک فریای بکەوێت و نەیەڵێ ئەو کاریگەری خراپان لەسەر منداڵەکەی دروست ببێت. وەڵایی من ئەمە بە نمونەیەک ئەڵێمەوە تۆ ماڵێکە هەیە باشە لەم ماڵەیا یەک سویچ پلاکی بچکۆلانە خراپ بووە تۆ چاکی ناکەی بەرە بەرە شۆرتێکی کارەبایی دروست دەبێ ئاگرە کەوێتەوە دووکەڵ ئەکا دووکەڵ ئەکا ئاگاو لێ نەبێت تەواوی چێ سوتێنێ ماڵەکە سوتێن لەبەرئەوە مناڵیش کە ئەچێتە دەرەوە عەینەن ئەم سویچ پلاکە وایە کەسایەتیەکانی دەرەوە ئەگەر کەسایەتیەکی خراپ هەبێ کەسایەتیەکی خراپی لەسەر هەبێ ئەم مناڵە ئەگەر کۆنترۆڵی دەرەکی زاڵ بێ بەسەر کۆنترۆڵی ناوەکیە ئەو کاتە چیە بێ ڕاستەوخۆ کۆنترۆڵە دەرەکیەکە کۆنترۆڵی مناڵەکە ئەکا یانی بە تەواوەتی کۆنترۆڵی مناڵەکە ئەکات و چیە بێ وا ئەکا هەموو کردارەکانی دەرەوە وەرگرێ بۆ چونکە دایک و باوک ئەگەر بەلایەنی ئیهمالی وەریگری ئەڵێ خۆی گەورە بووە یان بە تایبەتی هەستیارترین قۆناغ قۆناغی کەیجیەکانن KG one و KG two واتە ڕەوزە یاخود سەرەتا ئەمە گرنگە ئەمە زۆر زۆر گرنگە لە کاریگەری دەرەکیە تۆ مناڵمان هەیە ئەڕواتە دەرەوە کە یەتەوە ئەڵێی باشە ئەم هەموو شتە چیە فێری بووە بە باشە فێری بووە لە مامۆستاکەی بە خراپەش لەوانەیە لە هاوڕێکەی فێری بووبێ بەڵام لە کۆتایە کە هاتەوە ماڵەوە تۆ پێی بڵێی ئەمەیان باشە و ئەمەیان خراپە ئەو ئیتر فێرە بێت باشەکان لە چ ڕێگەیەک دانا و خراپەکان بەڵام ئەو ئەگەر هەر فێری بوو تۆ هەر گوێت گرت و هەر پێکەنی بەدەمیەوە ئەوش ئەڵێ وا دیارە ئەم شتە زۆر باشە کەواتە با بیکەم بە بەشێک لە پایەکانی کەسایەتی خۆم بۆیە ئەبێ ئاگادار بین نەهێڵین کۆنترۆڵە دەرەکیەکان. کۆنترۆڵی ناوەکی خێزان بکەن بە تایبەتی لەسەر کەسایەتی مناڵ. زۆر باشە چ ڕەفتارێکی دایک و باوک چ کردارێکی دایک و باوک هەر لە بنەڕەتەوە کاریگەری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ لەسەر مناڵ دانێت؟ هەموو کردارەکانی دایک و باوک خوشک و برا نا، هەموو کردارەکانی دایک و باوک ڕاستەوخۆ پەیوەندیان بە کەسایەتی مناڵەوە هەیە. مناڵ دایک و باوک ئەکا بە قدوە، بە پێشەنگ بۆ خۆی، چونکە کەسی کە نابینێ. سەرەتای گەشە و پەروەردەی دایک و باوک ئەبینێ. کە گەشە و پەروەردەی دایک و باوکی بینی بەس ئەوە ئەیبینێ ئەگەر دایکەکە ڕاستگۆیانە ڕەفتار بکا، ئەگەر دایکەکە بە جوانی ڕەفتار کا ئەم مناڵەش فێری ڕەفتاری جوان ئەبێت ڕاستگۆیەتی جوان ئەبێ ئەگەر دایکەکەی بینی هەر ڕۆژە و لەگەڵ ڕێزم جۆرە درۆیەک هەڵەباسی هەر ڕۆژی و لە جۆرە قسەیەکەکە ئەمڕۆ قسەیەکەکە بۆ نمونە ئەڵێ ئەمڕۆ ئەمڕۆ ئەڵێ دەنگ بەرزکردنەوە خراپە بەیانی خۆی دەنگ بەرزەکاتەوە. ڕاستە. ئەمڕۆ ئەڵێت بۆ نمونە مۆبایل خراپە سێرەکە خۆی تابلێتێکی پێ بە بەردەم مۆبایلەکەەوە پێ ئەکەنێ ئەی باشە گەر خراپە دایکم بۆ چۆ چێژی لێ بینۆ پێکەنێ کەواتە مناڵەکان ئەگەر سەیریان کرد قسەکانی دایک و باوک لەگەڵ ڕەفتارەکانیانە یەک نییە ئەو کاتە مناڵەکە سەرپشکە بێت لەوەی قسەکەی دایک و باوک هەڵبژێرێ یا ڕەفتارەکەی زۆر جاریش ئێمە ئەوەی کە ئەیبینین وەریەگرین وەک لەوەی کە ئەیبیستین. بۆیە ئەوەی کە ئەیبینێ مناڵ زووتر وەری ئەگرێ وەک لەوەی کە ئەیبیستێ. بۆیە ئێمە ئەبێ ئاگادار بین لەوەی کە چی ئەکەین و چۆن ڕەفتارەکەین نەک چی ئەڵێین. چونکە چی وتنەکە مناڵەکە زۆرتر وەری ناگرێ بەڵام چۆن ڕەفتار ئەکەی زۆرتر وەری ئەگرێ. بۆ نمونە باوکێک بە کوڕەکەی ئەڵێ ئەڵێ کوڕم بۆچی سەعات دەی شەو یەیتەوە کە بانگی یا بێ تۆ لە ماڵ بی. کەچی خۆی سەعات هەشت و نۆ و دەی شەو یەتەوە یعنی نان خواردنەکە دایکی بۆی گەرمەکاتەوە ئەگەر لایەنێکی ئیشکردنی هەبێ ئەڵێ کوڕم ئەوە من مەزینی ژیان ماوکە بەڵام جاری وایە خۆی نایەتەوە کاتە چۆن چاوەڕێکی مناڵەکەت ڕەفتارێکی جوان بکات لە کاتێکا تۆ پێشەنگی بۆیە هەموو مناڵەکان ڕاستەوخۆ بەبێ هیچ شتێک ڕاستەوخۆ کەسایەتی دایک و باوکیان یانی ڕەفتارەکانی دایک و باوکیان ئەکەن بە بەشێک لە کەسایەتیان. زۆر باشە ئەگەر منداڵێک ڕەفتارێکی خراپی هەبوو وەک یاخود کەسایەتیەک لە کەسایەتیەکە خراپەیەک هەبوو ئایا ئەتوانێت خۆی ئەم کەسایەتی خۆی بەپێی ئەزموونی ژیان بەرەو باشتر بەرێت؟ با من چیرۆکێکی بچووکتان بۆ بگێڕمەوە. ئەڵێ کاتی خۆی باوکێک هەبوو ئەم باوکە چی بوو قاچاخی تلیاکی ئەکرد خەریکی تلیاک بوو تەبعەن ئەمە لێکۆڵینەوەیەکە کە کراوە دوو کوڕی هەبوو کوڕێکیان کە باوکەکە مرد یەکێکیان بوو بە بازرگانی تلیاک یەکێکیشان بوو بە بازرگانێکی بەناوبانگ توێژەرێکی دەروونی چوو لێکۆڵینەوەی کرد و پرسیاری کرد لە بازرگانە تلیاکەکە وتی تۆ بۆ بووی بە بازرگانی تلیاک وتی ئی من باوکم هەر تلیاک کێش بووە و لەوەتی گەورە بووین هەر لە هەژاری و تلیاک کێشانا بووینە دەی منیش هەر ئەوە فێرە بم. لە بازرگانەکەی تریشیان پرسی وتیان ئەی تۆ چۆن بووی بە کەسایەتیەکی وا باش لە کاتێکا باوک وایە وتی من فێر بووم ئەو ژیانی باوکم چەشتی من نەیچەشم. کەواتە زۆر جار مناڵەکانمان بە دوو شت بە دوو شێوە شت وەرەگرن یا ئەوەتا ڕاستەوخۆ ڕەفتارەکانی ئێمە وەرئەگرن یا ئەوەتانێ ڕەفتارەکانی ئێمە پێچەوانە ئەکەنەوە کە پێی ئەوترێت ڕەفتاری کوێرانە چۆن ئێمە پێی ئەڵێن ڕەنگ کوێریمان هەیە سوور بە سەوزە بینی زەر بە قاوەیە بینین مناڵەکەش ڕەفتاری کوێرانە ئەبینێ ئەو ڕەفتاری دایک و باوکی زۆر هەندێک کات ناڵێین زۆر کات هەندێک کات ئەم ڕەفتارە پێچەوانە بێتەوە جا پێچەوانەکەی بۆ خراپ بێ یان بۆ باش بێ زۆر جار دایک و باوکی ئەڵێ وڵی مامۆسای گیان من ڕەفتارم جوانە لەگەڵ مناڵەکەم هەڵس و کەوتم جوانە قسەی جوانەکە بەس نازانم ئەم کوڕەی من بۆ وا فێر بووە ئەمە لە کەسایەتی ئەم مناڵایە ئەبێ هەوڵبەی تەبعەن هەوڵێکی زیاتری ئەوێ ڕەفتارەکان پێچەوانە ئەکاتەوە باش ئەکا بە خراپ یانی ئارام ئەکا بە نائارامی بۆیە سەیری ئەم دوو مناڵەکە یەکێکیان خراپیەکەی کرد بە باشی یەکێکیان خراپیەکەی ڕاستەوخۆ وەرگرت بۆیە ڕەفتاری دایک و باوک 80% مناڵەکە وەری ئەگرێ بەڵام هەندێک مناڵ هەیە ڕەفتاری کوێرانەی هەیە چۆن ئەڵێن ڕاستگۆیی کوێرانەمانە یاخود ڕاستگۆیی خۆنەویستانەمان هەیە بەم شێوەیە مناڵەکەش چییە ڕەفتارێکی کوێرانە کەواتە پێچەوانەی ڕەفتاری دایک و باوک بۆ دایک و باوکان لایان سێر نەبێ ئەگەر ڕەفتاری مناڵەکان هەر ڕێک وەکو ڕەفتاری خۆیان نەبێ هەندێک جار زۆر زۆر باشە بن لە خۆیان باشتر هەندێک جاریش پێچەوانەی خۆیانن. مامۆستا تا چەند گرنگە دایک و باوک ماندوو نەبێت لەم لەم دروستکردنی کەسایەتی ینی بیر و هۆشی لای ئەوە بێت کە ئەگەر ئەم منداڵە لەم بناغەی ئەم پەروەردەی پێشکەش بکەین و ماندوو نەبین کەسایەتێکی کاریگەرە بێ هەم بۆ کۆمەڵگاکەی هەم بۆ خێزانەکەی هەم بۆ خۆشی ئەمە تا چەند گرنگە ماندوو نەبن و بەردەوام بن لەگەڵیا. کە بووی بە دایک و باوک وشەی ماندوێتی یا ماندوو بوون ئەبێت لە قاموسی ژیانتا دەربکەیت ئەمە یاسایە کە تۆ قەراری یا ببی بە دایک یان قەراری یا ببی بە باوک نابێ ماندوێتێکانە بە مناڵەکانە بفرۆشیتەوە چونکە تۆ قەراری یا ببی بە دایک و باوک کەواتە ئەبێ هەمیشە و بە بەردەوامی ئێمە ئێستا نەوەمان هەیە و مناڵمان هەیە هێشتا دایک و باوکمان خەمی پەروەردەی ئێمەیانە خەمی ئێمەیانە. کەواتە شتێک نییە بە ناوی ماندووبوون لە قامووسی بوونی دایک و باوکا. بۆیە کاتێک قەراری یا ببی بە دایک، بە باوک، ئەبێت ئەم وشەیە لاببەی. کارەکەیت ئەزموونی ژیان و مەجبووریەتی ژیان ئەبێ بیکەی. نابێ بە مناڵەکەتی بفرۆشیتەوە. بڵێی من کارەکەم هیلاکە بم مانووە بم. ئەبێ تۆ مناڵەکەت وا فێر بکەی. کەسایەتیەکی وا بە قوەتی بۆ دروست بکەی کە مناڵەکەت تۆ ئەبینێت تۆ بکات بە چۆن بڵێی سەرپەرشتی خۆی گەورەی خۆی بڵێ ئەها باوکم چۆن هیلاکە بێ ئەبێ خۆی نەک تۆ پێ بڵێ بێ کەسایەتێکی وای لا دروستکەی کە خۆی ئەمانە لەیەک باتەوە خۆی دابەش و کۆی بکات و یەکسانی بکات و لێی دەربکا و ئەنجام دەربکا نەک تۆ هەموو ڕۆژێک شتەکە بڵیتەوە کە تۆ هەموو ڕۆژە شتەکە وتەوە بێ بە منەت کە بوو بە منەت مناڵەکە دوو شت ئەڵێ یا ئەوتا بێدەنگە هیچ ناڵێ سەر داخە یا ئەوتا ئەڵێ بۆچی ژیانە بەم نەفرۆشی کەواتە ئەگەر ناتوانی من بەخێو بکەی کەواتە بۆچی منی هێنایە دنیاوە جا زۆر جار پرۆگرامێکی ئاوا جوان ئەکرێ بڕۆ سەیر بکە لە خوارەوەی زۆربەی کۆمێنتەکانە سەیرکە قسەی کە مناڵن تەمەنی مناڵن یانی هەندێک قسە ئەکرێ هەندێک شێواز هەندێک شت ئەوترێ کە ئەسڵەن هەر گونجاو نییە یانی چاوەڕێ ناکەی ئەمە ئەمە ڕەد فعلی کەسانێک بێ کە تۆ خەریکی قسەیان بۆ ئەکەی کە تۆ خەریکی پێ ئەڵێی کاکە ئەمە ئەزموونی چل کتێبە من پێت ئەڵێم ئەمە ئەزموونی چل کتێبە لەسەر کەسایەتی مناڵ ئەو ئەڵێ نا هەر قسەکەی من ڕاستە جا دایک و باوکی ئینکار لە ئەنجاما مناڵێکیان لێ دەرەچێ کە دوای ئەڵێ خۆزگە ئەوەم نەکردایە. جا وشەی خۆزگەیش لە ژیانە کە بەکاری هێنا یەکێکە لە خاڵە لاوازەکانی ژیانە. بۆیە نابێ وا بکەی کە خۆزگە بخوازی مناڵەکەت کە ئاوا و نەکردایە بۆی. بۆیە هەوڵ بەین وشەی خۆزگە لە خۆمانا دەربکەین بۆی مناڵێکی تەندروست و کەسایەتیەکی تەندروست ئەو شتە وەرگرین کە نایزانی. یانی عەیبە نییە کە دایک و باوکێک شتێک نازانێ بڵێ نا ئیلا ئەوەی من ڕاستە. ئێمە کێشەی سەرەکیمان لەگەڵ دایک و باوکانە ئەوەیە کە ئێستش ڕەنگە ئەم پرۆگرام ببینن لە خواری ئەم پرۆگرامەوە هەر دایکێک هەر باوکێک قسەیەک بکە کێشەکەمان ئەوەیە کە ئەوەی کە خۆمان ڕفتاری پێکین وازانین ڕاستە باوەڕکە ئەوەی کە ئێستا من لە بواری مناڵانە ئەیزانم هێشتا کە واستەکەم کە هیچ نازانم بۆ چونکە هەر لەم نیو سەعاتەی ئێمە قساکەین چەنەها توێژینەوە لەسەر چەنەها مناڵ ئەکرێ کەواتە ئێمە ئەبێ کە قسەیەک گوێمان لێ ئەبێ بڕۆین بە دوایە نەک یەکسەر بڵێین ڕاستە ناڕاستە تەبعەن لە بەردەمی مۆبایلەکەیە کە مناڵەکەشی وەستاوە ئەڵێ ئەمە هەر هیچ ڕاست ناڵێ ئەمە چی ئەڵێ ئێ مناڵەکەشی فێرە بێ ڕاستە و فێرە بێ فێرە بێ ڕاستیەکان قبوڵ نەکا بۆیە ئەبێ ئێمە وا بکەین کە مناڵەکانمان هەوڵبەین نەک ئەوەی کە ئێمە ئەیڵێین قبوڵی کەن، هەوڵبەین بە دوای ڕاستیەکانا بڕۆن، بڕۆن ڕاستیەکان بگەڕێن بزانن چی باشترینە بۆ کەسایەتی مناڵ. زۆر باشە ئاماژەت بەوە کرد کە کەسایەتی لەسەر ئەزموون و هەروەها لە زگماکەوە بەڵێ. دروست ئەبێت باشە جیاوازی هەیە جیاوازیەکە دەرئەکەوێت لە کەسایەتی کەسێک کە لەلایەن دایک و باوکیەوە پەروەردە کرابێت و هەوڵیان دابێت بۆ ئەوی بناغەیەکی باش بۆ کەسایەتی ئەم کەسە دابنێن لەگەڵ کەسێک کە دایک و باوکی هەوڵی لەگەڵا نایابێت لە داهاتووا لە کەسایەتیا ڕەنگەیاتەوە؟ بێگومان زۆر زۆر نموونەمان هەیە زۆر بە جوانیش دەرئەکەوێ هەر خوێندکارمان هەیە سەیرەکەی ڕێک دیارە لە کوێوە هاتووە ئەزانی لە چی یعنی کاتێک کە قساکەی ئەوەستێ تا تۆ قسەکەکەی کە تۆ قسەکە و تەواو کرد ئیزن وەرەگرێ ئینجا قسەکەکە ئەمە چۆن لێ پرسیت ئەڵێ مامۆستا گیان لە ماڵی ئێمە دایکم قسە بکات کەسمان قسە ناکەین کە باوکم قسەی کرد هەموومان بێدەنگ ئەبین دوای ئەوە کە باوکم قسەی کرد تەواو بوو ئیزن وەرەگرین قسەیەکیش ناکەین تۆنی دەنگمان ئەوەندە بەرز بێ لە تۆنی دەنگی باوکم بەرزتر بێ. ئێزە سەیرکە کاتێکیش وەی زۆر جار لەوانەیە زۆر ئام دایک و باوکەکە بە تایبەت باوکە ئامۆژگاری نەکردبن بەس بەس کردار ڕەفتار بالضبط بەس ڕەفتار یانی پێم وتی وتم کردار ئەبینرێت و چۆن بڵێ ڕاستەوخۆ وەرئەگیرێ هەر تۆ وانەیەک کە بە پرات بە عەمەلی شەرحی کەی جیاواز نییە لە وانەیەک کە هەر بیڵێیتەوە هەر زۆر زۆر فەرقی ئێ ڕاستە. ڕەفتارەکانی ئێمەش بەم شێوەیە کە ئەیڵێین جیاوازە لەوەی کە ئەیکەین کە کاتێک بۆ نمونە مناڵەکە سەیرەکی کەسایەتیکی کە دایک و باوکیشە بینی ڕێک ئەمەیە ڕێک دیارە ئەمە لە من کە قساکەم لە پۆلە مناڵەکە ئەوەستێ یاخو قوتابیەکە ئەوەستێ تا من قسەم تەواوەکەم بە ڕێزێکەوە جواب جواب ئەی هەنێ مناڵی تریش هەیە تۆ لە نیوەی قسەیە ئەو دەسەکا بە قسەکردن بۆ چونکە فێر نەکراوە یاخود فێر نەبووە کە کاتێک گەورەیە قسەی کرد ئەبێ ئەو بێدەنگ بێ. زۆر جار من کە ئەچمە پۆلەوە سەیرەکەم مناڵەکان یاخود تەلەبەکانم قسە ئەکەن بێدەنگ ئەبم هیچ شتێ ناڵێم بەس سەیریان ئەکەم کە بێدەنگ بن ئەڵێم مامۆستا ئەوە بۆ قسە ناکەی ئەڵێم ئاخر من باوکم فێری کردووم کاتێ یەکێ قسەی کرد نابێ قسە بکەی ئیتر ڕاستەخۆ خۆی تێ ئەگا کەواتە کاتێک کەسێک قسەی کرد نابێ کەسێکی تر قسە بکاتەوە بۆیە کەسایەتی مناڵ 75% بۆ هەشتای ڕاستەوخۆ مناڵەکە پێناسەی ناو خێزانەکە ئێمە مناڵمان زۆر بینیوە کەسایەتی مناڵیشمان زۆر زۆر بینیوە مناڵمان هەیە بچووکە کە یەتە قوتابخانە باسی شتانێکەکە کە لە social media هەیە و گەورەکانە بێ بیزانن ئێ مناڵم شتە چوزانێ یا ئەوەتان هەیە تابلێتێک و یاوە بە دەستیەوە خەریکە سەیرێکە یا ئەوەتا تۆ خەریکی سەیرێکی تۆش گوێی لێ ئەگرێ هەر هەمەش هەر هەم ئەو دوو شتێکە مە هەردووکیان ڕەفتاری دایک و باوکەکەن کە وەریەگرێ ئەگینا مناڵێکی پەروەردە پاکی شەش ساڵ و حەوت ساڵ چوزانێت لە application ەکانی تیکتۆک و application ەکانی ترا چ شتێک ڕوئەیە ئەگەر گەورەکان سەیری نەکەن یاخود چوزانێ کەی کەسێک مردووە و کەی کەسێک سوتاوە ئەگەر گەورەکان سەیری نەکەن. بێگومان ڕەخنەیەکی کەشمان هەیە لە پرۆگرامەکانی تیڤی کە ئەبێ ئەو پرۆگرام و هەواڵانەی کە پێویستە مناڵ نەیان بینێ لە دوای خەوی مناڵەوە دابنرێ چونکە ئێمە ئازانین خەوی مناڵ لە سەعات نۆ بۆ دە هەشت و نیو بۆ دە هەوڵ بدرێ یانی خەوتنی مناڵ ڕەچاو بکرێ کە مناڵ خەوت ئینجا تۆ دایک و باوک حەقی خۆیەتی سەیری هەواڵێک بکات هەواڵێکی بزانێت لە ناو خۆ لە ناو وڵاتەکەیا چی ڕوئە بەڵام حەقی نییە ئەم هەواڵە جا هەر جۆنێک بێ مناڵەکە بیبیستێ و گوێی لێبێ بۆیە ئەبێ خەوی مناڵ تەواو بکرێ ڕەچاوی خەوی مناڵ بکرێ لە لایەنی دەروونی چونکە لە زۆربەی پرۆگرامەکانا بینین و زۆربەی توێژەرەکان و هەموویان ئەڵێن چی خەوی مناڵ ئەبێ هەشت و نیو بێت دە من هەواڵە بینم سەعات هەشتە ڕاست. کەواتە مناڵەکە خەریکی بۆ وڵاتی ئێمە نابێت چونکە مناڵەکانی مە دوانزە و یەک و دوو سێ ئەخەون. وەڵاهی ئێستا سپاس بۆ خوا ئاستی هۆشیاری خێزان زۆر باش بووە ئێستا زۆرێکیان هەوڵەیەن لە سەع کاژمێر هەشتەوە ئەخەون کاژمێر حەوتی بەیانی بەخەبەریان بەڵام ئیتر لە هەندێک خێزانیشا نەوەڵا ئەو شتە ڕەفتارە هین ناکرێ پەیڕەو ناکرێ. مامۆستا تا چەند ئەندامانی دیکەی خێزان منداڵەکانی دیکە کاریگەریان دەبێت لەسەر منداڵێکی دیکە یان پەیوەندی نێوان ئەندامانی خێزان لەگەڵ ئەم جۆرە کەسایەتیەکاندا بەدەر لە دایک و باوک بۆ خودی خۆشی ئەو ئەندامانی دیکە کە هەن کاریگەریان ئەبێت لەسەر ئەم منداڵە؟ بێگومان کاریگەریان زۆرە بێ جا تەبعەن من هەر شتێک کە تۆ پرسیارێک ئەکەی من نمونەیەک یەکسەر یەتە بەرچاوم دایک و خوشک و دوو خوشک هەبوون دانەیەکیان زۆر بێدەنگ و فەقیر و دایم خەفەت یاخوا دانێکیشیان زۆر ئەجوول و هەمیشە بە پێکەنین بوو لێم پرسی وتم کچم تۆ بۆ هەر ئاوا خۆت ئەخۆیتەوە مامۆستا لە ماڵەوە دایکم و باوکم بەس خوشکەکەمیان خۆشەوێ منیان خۆش ناوێ کەواتە کاریگەرییەکانی ڕەفتاری ڕەفتاری گەورەکان لەسەر مناڵەکانمان ڕەنگ ئەیاتەوە بۆ نمونە باوکێک هەموو ڕۆژێک دیاریەک بۆ کچە گەورەکەی بکڕێت و کچە بچوکەکەی ئیهمال بکات یاخود بە پێچەوانەوە ئەم مناڵە خۆ ئەزانێ باوکی خۆشیەوێ بەڵام بەم ڕەفتارانەی باوکی وای کردووە کە ڕقێکیشی بەرامبەر خوشکەکەی دروست بێ یا ڕقێکی بەرامبەر براکەی دروست ببێ بۆیە ڕەفتارکردن چۆنێتی ڕەفتارکردن لەگەڵ مناڵەکانە هەریەکەیان یاخود فێریان بکەین گەورەکان چۆن برا گەورە خوشکی گەورە چۆن ڕەفتار بکات لەگەڵ ئەوانی خوار خۆیان زۆر زۆر کاریگەری هەیە. کاریگەریەکیشی ڕاستەوخۆ دەرەکەی چونکە مناڵ نازانێ کە ئەندامانی خێزان هەمویان وەک یەکن ئەوە ئەبینێ کە ئەکرێ کە ئەیبینێ کەس خوشکە گەورەکەی هەمیشە بۆ خوشکە ناوەنجەکەی هەدیەکەیەنێ یان قوماشێکەیەنێ یان شتێکەیەنێ ئەڵێ باشە من چیم بۆچی بۆ منی ناهێنێ دیارە منی خۆش ناوێ کە. ئەمەی لا دروست بوو بەرە بەرە ئەم بیرکردنەوەی ئەبێ بە ڕق. کە بوو بە ڕق کە لێی پرسی ئەڵێ کێو خۆشەوێ لە خێزانەکە ناڵێ هەموویانم خۆشەوێ ئەڵێ بۆ نمونە بەس دایکمم خۆشەوێ جا کە وتی بەس دایکمم خۆشەوێ مناڵ یا بەس برا گەورەکەم خۆشەوێ کەواتە کەواتە ئەوانی تر نەیانتوانیوە وەکو برا گەورەکەی کاریگەریان هەبێ بۆیە مناڵ ئەبێ بڵێ هەموو ئەندامانی خێزانم خۆشەوێ نابێ دانەیەک تادید کە کە دانێکی تادید کرد کەواتە باڵانسی ڕێکی نەک لەو خێزانەیا نین ئەبێ هەوڵ بدرێ باڵانسی ڕێکی بکرێ بۆیە هەموو مناڵەکان لە ناو خێزانێکە کاریگەریان لەسەر یەکتری هەیە و دایک و باوک کاریگەری لەسەر مناڵەکان هەیە کە لەگەڵ هەر یەکەیانە چۆن ڕەفتارەکە ئەبێ هەوڵدەین یەکسانیەک لە ڕەفتارا بەکار بێنین هەرچەنە زۆر زەحمەتە بەڵام ئەبێ هەوڵ بدرێ. زۆر باشە بەس بە کورتی کاتمان نەماوە ئەو هەڵانەی کە دایک و باوک نابێت ئەنجامی بدەن لەوەی کە کەسایەتێکی باش لە منداڵەکانیانە دروست بکەن کامانەن؟ کو هەڵە زۆر زۆرە ئەو هەڵانەی کە لەسەر شەخسیاتی دایک و باوک ئەکەوێت ئەو هەڵانە نەکەن چونکە دواتر لەسەر کەسایەتی مناڵەکانیان ئەکەوێت هەموومان ئەزانین چی ڕاستە و چی هەڵەیە هەموومان بایی ئەوە مێشکمان ئیش ئەکا ئەزانین درۆ چییە و ڕاستگۆیی چییە دەنگی بەرز و دەنگی نزم چییە کەواتە هەموو ئەو شتانەی بە کۆی گشتی ئێڵم هەموو ئەو شتانەی کە لەسەر شەخسیاتی دایک و باوک ناشرینە ئەبێت بە ناشرینی بۆ سەر کەسایەتی مناڵەکەی بۆیە ئەبێ ئەوانە نەکات کە بۆ خۆی ناشرینە چونکە دواتر ناشرینەکان ڕاستەوخۆ بە دەمارە ڕاگەیاندنەکان ئەگوازرێتەوە بۆ مناڵەکەی. مامۆستا زۆر جار یانی تێیەکەوێ هەندێک خێزان هەیە دایک و باوکێکی زۆر باشن کەسایەتێکی زۆر باشن بەڵام دەبینی هەندێک جار ئەم منداڵە وەکو دایک و باوکی نییە کەسایەتێکی لاسارە لەوانەیە پەروەردەش کراوێ منداڵەکە پێی نەگەشت بێ بۆچی ئەگەر هەندێک جار حاڵەتی لەم جۆرەش هەیە؟ من ئاماژەم بەوە کرد وتمان ڕەفتاری کوێرانە هەیە ڕەفتاری کوێرانەمان هەیە و ئەم دایک و باوکە کە دایک و باوکێکی زۆر باشن ئەبێ ئەوە قبوڵ بکەن مەرج نییە هەموو مناڵێک بە بێدەنگی لەدایک بێ زگماکیە ئەم مناڵە ئەجولە من مناڵی وا هەیە ینی وازی لێ بێنم هەموو هەموو ئەم ناوت بۆ تێکەیە بەسەرەکە بەڵام لە کۆتایە هەمیشە ئەوەم وتووە مناڵێکی زۆر بێدەنگ و مناڵێکی هاروهاج مناڵێک کە نەوەستاوە مناڵێک کە وەستاوە هەردووکیان ئەتوانی فێری یەک شت بکەی جوانە. هەردووکیان ئەتوانی فێری ڕاستگۆیی بکەی هەردووکیان ئەتوانی فێری درۆ بکەی هەردووکیان ئەتوانی فێری ئەوەی بکەی کە ئامانجی هەبێ هەردووکیان ئەتوانی فێری بێ ئامانجی بکەی بەڵام ئەم بە شێواز و ڕێگای خۆی ئەو بە شێواز و ڕێگای خۆی مناڵە بێدەنگەکە بە دەنگی بەرز تێناگا بەڵام مناڵە ئەجولەکە بە دەنگی بەرز تێئەگا کەواتە ئەبێ ئێمە لەگەڵ هەر مناڵێکا ڕەفتار و کردارێک بەکار بەرین مەرج نییە من خۆم باش بم مناڵەکەم باش بێ من خۆم باشم بۆ خۆم بەڵام باش نیم بۆ مناڵەکەم چونکە مناڵەکەم باش دەرنەچوە کەواتە ئاگام لێی نەبووە کۆنتترۆڵی دەرەکی کۆنتترۆڵی کردو زۆر جاریشە ئەڵێ دواتر هەر وەکو دایک و باوکەکەی لێتەوە بەڵێ قۆناغێک تێ ئەپەڕێنێ دواتر وردە وردەیەتەوە سەرچی ڕفتاری دایک و باوکەکە واتە دواتر خۆی ڕفتاری دایک و باوکەکە هەڵەگرێتەوە بەڵام ئەو کاتێک کە مناڵەکە باش نییە و تۆ خۆ باشی کەواتە مناڵەکە کۆنتترۆڵێکی دەرەکی لەسەر ئەبێ تۆ هەوڵ دەی کۆنتڕۆڵە دەرەکیەکە لابەی لایەنە زگماکیەکەشی خۆت دەتوانی چارەسەری کەی. مامۆستا زۆر باسی منداڵمان کرد تۆزە کاتەکە درێژەکەینەوە کێشەمان نابێ ئیشەڵا هەرزەکار چی یانی هەرزەکاریش یانی دوای قۆناغی منداڵی بۆ خۆی ئەمەیە تۆزێک قۆناغێکی زۆر هەستیار و ئەوەیە لەم قۆناغەدا فریای دروستکردنی کەسایەتیەکەوین یاخود دەرەبێت لە منداڵیە زیاتر تۆ هەوڵی دروستکردنی کەسایەتی ئەم منداڵەت دابێت. من دایم ئەو گلەیەم لە دایک و باوک هەبووە کاتێک کە یەنێتە لای من ئەڵێت مامۆستا گیان ئیتر گۆشتەکەی بۆ تۆ ئێسقانەکەی بۆ من تۆ شانزە ساڵ گۆشت لابووە ڕاستە یعنی بەتەمای ئێستا گۆشتەکەی بەی بە من دوای شانزە ساڵ یان شانزە ساڵ تۆ پەروەردەو کردووە بەتەمای من بە دوو سەعات پەروەردەی کەم کاریگەری ئەبێت ناڵێم نابێت چونکە لایەنی لە تەمەنی هەرزەکاریە ئەبێ هەڵدەی لایەنی خۆشەویستی کۆنترۆڵ کەی واتە لە ڕێگەی دڵیەوە بچیتە ناو مێشکیەوە واتە ئەبێ ڕێزی بۆ بگەڕێنیتەوە هەرزەکار تەنها ڕێزی ئەوێ لە تەمەنی هەرزەکاریە تەنها ڕێزی ئەوێ بەڕێز ئەتوانی کۆنتڕۆڵی کەی بەڕێز ئەتوانی ڕەفتاری جوان کەی مناڵێکمانەیە کوڕێکمانەیە لە وانەکەی منا بۆ نمونە ئەڵێ مامۆسا گیان ئەتوانم بچمە دەرەوە ناچێتە دەرەوە. لە دەرزی مامۆستایەکی تریشا ئەی بۆ کوڕم بۆ نمونە قسەیەک ئەکەی سوعبەتێک ئەکەی لە تۆی وەرەگرێ بەس لە مامۆستایەکی کێ وەرناگرێ ئەڵێ ئەزانم تۆ لە دڵەوە نایەڵێ ئەمە بۆ لەبەرئەوەی تۆ ڕێزت لێ گرتووە هەمیشە بە کەسایەتی و داناوە چونکە ئەوان وا ئەزانن کەس نییە لەم دنیاە لە خۆیان جوانتر باشتر هەرزەکارێک ئەگەر یەک تاڵ قژی بێتە ئێرە یا یەک زیپکە لە ناوچاوی بێ ناچێتە دەرەوە وا ئەزانێ هەموو دنیا سەیری ئەوەکا هەموو هەموومان ئەو قۆناغەمان تێپەڕا وا ئەزانێ ئەم جیهانە هەر هەمووی سەیری ئەم زیپکی دەموچاوی ئەوەکە بەڵام نازانێ هەر یەکە و مرۆڤێک و سەرقاڵە بۆ ئەوە بۆ چونکە لە بنیاغنانی کەسایەتیایە لە بنیادنانی قۆناغی هەرزەکاری و کەسایەتی هەرزەکاریایە بۆیە وا ئەزانێ هەموو دنیا سەیری ئەوەکە هەموو دنیا بۆ ئەو وەستا بۆیە کاتێکیش قسەیەکی بەرامبەرەکەی دایکەکە یا باوکەکە یاڵە بۆ نمونە تۆ هەر ڕاست ناکەی وا ئەزانێ ئەگەر لەبەرچاوی برادەرەکەی پێی وت تۆ هەر ڕاست ناکەی تەواو ئیتر ئەم ئەم هەرزەکارە شکاوە تێک شکاوە لەناو چوە بۆ چونکە هەمیشە بەدوای ڕێزا ڕاکە هەمیشە بەدوای ئەوە ڕاکە هەبێ گەورە بێ پیشان بدرێ خۆی دەربخا بۆیە ئەبێ زۆر من ئەڵێم هەستیارترین قۆناغە هەستیارترین قۆناغە چۆن تۆ دارێک بەخێو کردووە ئەم دارە گەورە بووە تەبعەن کە گەورە بێ ئیتر هێزی زیاتر ئەبێ گەڵای زۆرتر ئەبێ بەرەو چەمانەوە ئەچێ باشە ئەبێ ڕێک یەک داریکە بێنی لە پاڵیا داینێت و یەک بە قوماشێ بیبەستی بۆی دارەکە بە ڕێک و جوانی ببێ ئەم دار و ئەم قوماشە کە بۆ وەستاندنی ئەم مناڵە بەکارێ هەمەرزەکارە بەکارێنرێ ڕێزە ڕێزی لێ بگرە هەموو شتەکان ئەتوانی کۆنترۆڵ کەی لە هەرزەکار. ئەکرێت بەو تەعامولەی کە باست کرد کەسایەتیەکی باشی لێ دەربچێت؟ بەڵێ ئەگۆڕێت هەرزەکارمان هەبووە زۆر زۆر گۆڕاوە دوایەوە دایک و باوکەکە وتوێتی بەڵام کێشەکە ئەوەیە من لێرە چاکێکم ئەڕواتەوە بۆ ماڵەوە خراپ ئەبێ بۆ منە من لێرە ئەڵم تۆ ڕاستیش وایە زۆر ڕاستگۆ جوانە بەڵام لە ماڵەوە بۆ منە باوکی یا بە تایبەتی هەرزەکارەکانمان کوڕانمان لەگەڵ باوکیانە کێشیان بۆ ناڵێ تۆ هەر درۆگەی ئەڵێ مامۆستا گیان من ڕاستی بکەم و ڕاستی نەکەم باشە بکەم و خراپە بکەم لای باوکم هەر خراپە ڕاستە کەواتە هەوڵ نایە بۆ باوکی بسەلمێنێ کە چەنێ باش مامۆستا وشیاری خێزانی بورە لە نێوەگە پرسیارشی هەبوو وشیاری دایک و باوک کاریگەری هەیە ئاستی خوێنەواری و شیاریان کاریگەری هەیە لەسەر منداڵەکە زۆر زۆر هەیە هەندێک خێزانمان هەیە خۆیان هەر لە پەروەردە و پەروەردەیەکی جوان کراون هەر بە بەردەوامیان پەروەردەیە هاتووە هاتووە ئەویان جیایە بەڵام خوێندنەوە هۆشیاری ڕۆشنبیری کاریگەری زۆر زۆر هەیە لەسەر مناڵ جا چ بە باشە چ بە خراپە خۆ مەرج نییە هەر باشە بێ هۆشیاری خێزانی مەرج نیە هەر باشە بێ خێزانمان هەیە هەردوو دایک و باوکەکە دکتۆرن ئەوەندە مەشغوڵن فریای دروستبوونی کەسایەتی مناڵەکانیان نەکەوتون هەر نردویانە بۆ لای کەسانی تر کەسایەتیان دروستکە کەسایەتیەکیش کە هەر یەکە و بە شێوازێک هەر یەکە و بە ئاوازێک بۆ مناڵی بخوێنێ ئەم مناڵەش ئاوازێک لەناو ئەوانەیە هەڵبژێرێک کە خۆی حەزی لێیەتی و ئەیکا بە کەسایەتی خۆی بۆیە مەرج نییە ئەوەی کە خوێندەوار بێ، ئەوەی کە شەهادەدار بێ بتوانێ کەسایەتی مناڵ دروست کا. بەڵام مەرجە ئەوەی کە ئەخوێنێتەوە، ئەوەی ئەیەوێ فێر بێ، ئەوەی کە ئەیەوێ مناڵێکی ڕەفتار دروست دروست کا، ئەوە کەسایەتیەکی جوان دروست ئەکا. ئێمە باس ئەکەین ئاستی ڕۆشنبیری باسی ئەوە ئەکەین کە چ دایک و باوکێک هەوڵی زیاتر هەیە بۆ ئەوەی زیاتر مناڵەکەی پەروەردە نەک ئاستی ڕۆشنبیری لە شەهادە و پۆست و پلەیە. چونکە ئەمە زۆر زۆر فەرقی هەیە. بێگومان دەستەکانت دەست خۆش خۆش بێت. بێت زۆر سپاس بۆ مامۆستا ڕەیان مەولود ڕاهێنەری پەروەردەیی کە لەگەڵمانە بوو زۆر سپاس دەکەم. زەحمەتی کێشا ماندوومان کردی دەست خۆش مەمنون بێت. سپاست دەکەم هیوادارم توانیبێتمان کەلێنێکی بچووک لە کەسایەتی مناڵ و خێزان بخەینە بەردەم خێزانە جوانەکان سپاس بۆ ئەم دەست خۆش بەیانیە و سپاس بۆ ئێوە و سپاس بۆ کەناڵی زۆر پەیامیش سپاس. هەمیشە دەست خۆش بێت. سەرکەوتوو بن. زۆر سپاس.